دە ئەی ئاگر نەرم و نیان بە. مەیسوتێنە، ئەو گۆرانیەی ئاگری لە کوردستان بەردا. چیرۆکی ئەم جارەمان زۆر جیاوازە. باسی گۆرانیەکتان بۆ کەم کە دژی ژن کوشتن و خۆسوتاندن هاتە بوون. چیرۆکی گۆرانیەکە بۆ ساڵی 2007 ئەگەڕێتەوە، ئەو کاتەی سەرەتای سەرهەڵدانی دیاردەی خۆکوشتن و خۆسوتاندنی ژنان بوو لە باشوری کوردستان. ساڵێک بوو هونەرمەند بڵند عەبدوڵا کۆلێژی دەرمانسازی لە سوید تەواو کردبوو. بڵند وەک پزیشکی دەرمانسازی دوای گەڕانەوەی بۆ هەولێر سەربوردەی کچ و کوڕێکی هەولێری گوێ لێ دەبێت. ئەم کچ و کوڕە یەکتریان خۆشویستووە و چەند جارێک کوڕەکە چۆتە داوای کچەکە و دایک و باوکی پێیان نەداوە. لە ئەنجامی ڕێگریکردن لە بەیەکترگەیشتنیان کچەکە خۆی سووتاندووە. دوای گوێبیستبوونی ئەم سەربوردەیە، هەر لەم ساڵە لە شەوێکی ساردی زستاندا، هونەرمەند بڵند عەبدوڵا و شاعیری کورد سەرکەوت ڕەسوڵ لە ماڵێک لە هەولێر کۆ دەبنەوە و بۆ ئەوەی ئەم دیاردە ناشارستانی بەسەرهاتی ڕاستەقینەی دوو ڕۆڵەی شارەکەیانە بیکەن بە گۆرانی، سەرەنجام دوای دوو ساڵ مەیسووتێنە ئەبێتە ئەو بەرهەمەی کە لە تەواوی کوردستاندا دەنگ دەداتەوە. دە ئەی ئاگر دڵ نەرم دە پەری خوایی مەسووتێنە. بەشێک لە خەڵکی دژی وەستانەوە و بەشێکیش پاڵپشتییان کرد. تا گەیشتە ئەوەی بە بیانووی هاندانی ژنان و کچان بۆ خۆسووتاندن، وەزارەتی ڕۆشنبیری بڕیاری قەدەغەکردنی بۆ ئەم گۆرانیە دەرکرد. لێم ببورە بۆیە وام کرد تا تاوانباران بزانن. سەبارەت بە قەدەغەکردنی ئەم بەرهەمە، هونەرمەند بڵند عەبدوڵا ئەڵێت، مەبەستی من لەم بەرهەمە ئەوە بوو کە هەست بە بەرپرسیارێتی خۆم بکەم و ڕۆڵێک ببینم لە جیاتی ئەوەی بابەتێک لە گۆڤارێک یان لە ڕۆژنامەیەک بنووسم سەبارەت بەم دیاردە ناشارستانییە. لەم حاڵەتەدا کە بەسەرهاتی ڕاستەقینەی دوو لاوی شارەکەم بوون، هەستام بە ئاواز و وشە و کلیپ ڕۆڵی خۆم بینی. عەشق کوژە دڕکی باخی هەم ژیانم ئەم ڕۆژگارن موی عەشق لە زمانی بێت ئەوەی ویستی.